ئیدی ئەف نە جۆرە یەکیە دڤێ دەما داویە دا کو شاندên حکومەتە هەرێما کوردستانê سەردana Bexdayê bikin ji Bexdayê jî serdan ji bo Herêma Kurdistanê hebîne li hêştan jî pirsgirêk nehatiye çareserkirin bi taybetî jî ser meseleya bûdcê û mûçeyê fermanberên Herêma Kurdistanê di nava stûdyoyê de birêz Şêrwend û Berdanî endamê Civata Nûnerên Iraqê digel me de gelek gelek bi xêr hatin. Ne cara êkiye lê niza ka dê bite cara du mehekê yan ne? Na nexêr zor supas. وا دیارە بەردەوام ئەو کێشەی بینی بەغدا و هەرێمی کوردستان بە تایبەت بە بابەتی بودجە لەبەر ئەو بودجەیە بودجەی سێ ساڵە کە پەسەدمان کردی لە پەرلەمان 2023 2024 و 25 ئەو کێشەی کە بەغدا لە بۆ هەرێمی کوردستان و بە تایبەت لە بۆ حکوومەت و لە بۆ فەرمانبەران و موچەخۆران بابەتی نەفەقاتی فعلی لادانی مووچەخۆرانی هەرێمی کوردستان لە نەفەقاتی حاکیمە کە لە خشتەی واو هاتبوو مانگانە 775 ملیار کە دەنگمان لەسەری دایە دوای پەسەندکردن و بەلاوکردنی ئەو یاسایی بودجەیە داربی حکومەت بریاری دا کە بەش هەرێمی کوردستان لە مادە 11 لە بودجە دەبیت بەش هەرێمی کوردستان لە نەفەقاتی فعلی بیت. ئەوەش تازە پێویستیە چارەسەر نییە ئیلا هەموارکردنی بودجە لای ئەنجومەنی وەزیران لای حکومەتەوە ئەو بابەتە وەزارەتی پلاندانان وەزارەتی دارایی دەگەل حکومەت دەنگ لەسەر بدرێت. حتا یاسا نایەتە سەر ڕاستکردن موچە ژی نایەتە هەناردن. نا نەخێر نایەت دەمنێتەوە قەرز ئەوەش دوای قەرزی ئەخیر دوای سەردانی جەنابی سەرۆک حکومەتی هەرێمی کوردستان بۆ بەغدا کە حکومەت ئەنجومەنی وەزیران بریاری دا مانگانە 700 ملیار کە سێ مانگ بوو دو تریلیۆن و 100 ملیار ئەوەش کۆتایی پێهات ماوە سێ مانگ فەرمانبەرانی هەرێمی کوردستان موچەخۆران بەبێ موچەنە. ئەو سێ مانگە دێت چ لێ؟ ئەو سێ مانگە دەمنێتەوە حکومەتی هەرێمی کوردستان ڕاستەخۆ دەگەڵ سەرۆک وەزیران. یعنی ئەو بابەتە بابەتی زۆر گرنگە. دەبێت لای سەرۆک حکومەتەوە بەڕاستەخۆ دەگەڵ سەرۆک حکومەتی فدرال بەڕێز محەممەد شیاع سوودانی بریار بدرێت لەناو ئەنجومەن وەزیران دوای ئەوە کە بریار بدرێت ئەو سێ مانگەی دیکە بەردەوام بیت لەسەر 700 ملیار قەرزەکە بۆ حکومەتی هەرێم حتا جێبەجێکردنی هەمواری بودجەی 2023 24 25 بودجە هەموار نەکرێت ئەو کێشەیە بەردەوام بیت و بەغدا پابەند نابێت بە هەناردنی ئەو بڕە پارەی کە مافەکانی هەرێمی کوردستان یا مافەکانی فەرمانبەران و موچەخۆرانی هەرێمە. من دەستپێکی گوتەتە کۆدێ بتە جۆرە دومایەکیەوە نە مەبەستە من چارەسەرکردنەوە پرسە هەناردنەوە بودجەی و موچەی یعنی تایبەتیژی موچەی فەرمانبەران دەیەکسەر گوت نەخێر دیارە چ هیویەک نینن. نا ئەوە طبعا بەتاکید یعنی نەخێر ئەوڕۆکە دەبیت حکومەت چونکی مەبەستم چیە پەیڤداری حکومەتێک گوتیە دێچن vê carê ji بۆی چارەسەرکردنەوە یەکجاری. نەخێر ناکرێت. ئەو 20 ساڵە نەکرایە بە یەکجار سەردانی شاندی هەرێم دەکرێت. ئەو ئەساسی نییە. پشت پەردە تشتێکی دی هەبێت گەل سەرۆک. نەخێر پشت پەردە چییە؟ ئەوڕۆکە قۆناغی نوو لە عێراق حکومەتی بەغدا دەگەل حکومەتی هەرێمی کوردستان قۆناغی یاسایە. ئەوڕۆکە شەڕ شەڕی یاسایە دەگەل هەرێمی کوردستان. بەغدا دەبیت ئەوڕۆکە ئەمە وەکو پەرلەمانی یاسایی بە هەموو بەڕێز شێروان ما هیچ پابەندیەک حکوومەتەمە نەکریە مثلا هەمیە جێبجێ کرین. جێبجێ کریە بار حنجەت بە کەس بار ناکرێت. ئەوڕۆکە حنجەتی بەغدا لەسەر هەرێم زۆرە. داهاتەکانی ناوخۆیە لەسەر یاسای 6 2019 ئیدارەی مالیە دەبێت حکومەت جێبەجێ بکرێت. داهاتەکانی گومرکە تعریفی گومرەکانی سوورنەکانی هەرێمی کوردستانە ڕۆژانە بەردەوام. بەخۆی بەغدا دیوانی چاودێری ئەوە 11 ساڵە حکومەتی عێراق حساباتی ختامی نییە لە عێراق هەر نییە. بە دەهان هەزار بندیواری هەیە لە هەموو وەزارەتەکان و لە ئەجیزەی ئەمنی وەزارەتی بەرگری و ناخۆ ئەوە هەیە. گەندەلی سەراسەر عێراق هەمی هەیە. بەس ئەوڕۆ کە بابەتەکەی بابەتی هەرێمی کوردستان بابەتی سیاسی 100% نە بابەتی یاساییە. بەس حکومەت ئەوڕۆکە دەگەل هەرێمی کوردستان وەکو هەلبژاردنی ئەخیر چۆن لەسەر کەرکوک و موسڵ. مادەم سیاسیە تەبخو ژێ ماژە پێ کرد دەسەڵات دەستی سەرۆک وەزیران دایە تایبەتیژی مەسەلا موچەی چوارچێوەی هەماهەنگی. ئەڤ هین چارچوە هەماهەنگیە تایبەتیژی سەرۆک وەزیران ئەز بەحەسبم جارێ چارچوەی سەرۆک وەزیران هین چ ببینن دووستە یان نەدووستە بەخۆی دووستە بۆ چارەسەرکردنەوە پرسگرێکێ؟ بە ئەمانەت سەرۆک وەزیرانی عێراق یعنی دۆستە و یەک لەوانەی کە حەقیقەت ڕاستی حەزی لێیە ئەو کێشەکانی لەگەل هەرێمی کوردستان کۆتای پێ بێت. بەس هەندێک لایەنی سیاسی بە تایبەت لە ناو ئیتاری تەنسیقی ئەوان کە ڕۆژانە درون و مۆشەک و فلان و لە هەرێمی کوردستان لە هەورێ دەدەن هەر ئەوانە بۆ خۆیان یەک لە سەبەبەکانی ڕئیسی کێشەکانی بەغدا و هەرێمی کوردستان چارسەر نەکرێت. دووە هەموارکردنی بودجە بۆ هەناردنی مووچەی فەرمانبەران یا ئەو ماددەی یازدەیە دەسەڵاتی پەرلەمان نییە، ئەوە دەسەڵاتی حکومەتە، دەبێت حکومەت دەنگ لەسەر بدرێت لە ئەنجومەنی وەزیران، دوای ئەوە بنێرێتە پەرلەمان، لە پەرلەمانش بە تاکید پێویستی هەیە ئەو ئەنجومەن وەزیرانە هەر نەفسی ئەوانەی لایەنی سیاسینە کە لە پەرلەمان هەنە، دوای ئەوەش وەک کە جارەکە تر کە خیانەتیان لە حکومەت کرد گۆڕانکاریان لە بودجە کرد. نزام کا شاند چ ڕۆژەکی بالضبط نزام کا زانیاری هەنە دێ چ ڕۆژەکی ئێنە بەغدا گەل فراکسیۆنی کوردستانی دێ جڤینە کەوانە هەبێت یان ژیل ڤێرێ ڕۆنشتنە کەوانە دێ هەبێت بێنە بەغدا وە چ پێشنیار داینە؟ نەخێر ئەمە دائما یعنی دائما ئەو گلەیمان هەیە لە شاندی هەرێمی کوردستان. چ گلەییە؟ ئەمە یعنی کە دێنە بەغدا دەگەڕێنەوە چ کۆبوونەوە گەلمان نییە بۆ؟ دەگەل نییە وەڵا پرسیار بە شاندی هەرێم بکە یعنی کە دێن سە من نزانم چ ڕۆژ دێنە بەغدا. بەس وە چ جارە پرسیار نەکریەمەوە؟ بەڵێ پرسیار دەکەین ئەوان ئیشیان ئیشی حکومەتە لەگەڵ حکومەت لەگەڵ وەزیر نوێنەری وێنەکان ئەوان بەردەوام شاندی هەرێم کە دێنە بەغدا لەگەڵ لایەنی وەزارەتی نەوتە یان لەگەڵ سەرۆک وەزیرانە یا وەزارەتی داراییە ئەمە وەکو ئەندام پەرلەمان کۆبوونەوە گەلوان ناکەین ئەمە کۆبوونەوەی تایبەتمان هەیە فراکسیۆنمان هەیە فراکسیۆنی پارتی یان مەکتەب رێکخستن بەغدا کۆبوونەوە دەکەین کە دوای بزانین گەشتە چ قۆناغ شاندی هەرێمی کوردستان و لەگەڵ لەگەڵ بەغدا. یعنی پشتی هەمی تشتی تەڤ بڕین شنیکۆ هین زۆنن. بالضبط یعنی پێشوەخت پێشوەخت ئەمە ئێستا شاندی هەرێم دێتە بەغدا ئەمەش لە ڕاگەاندن لە ئێستا لە جەنابت ڕاگەاندن کە زان سەردان دەکەن چ ڕۆژ ئەمە نزانین کۆبوونەوە دەگەل کێ نزانین کێ کێ شاندەکەیە نزانین ئەوان ئەمە حەقیقەت هی نابینن ئەڤ بخو خەلەلە کەڤیریە مادەم یعنی بەریەک و بێنەوێرێ جڤینە ئەمە خەلەل خەلەل زانی چییە دەبێت یعنی ئەو ڕۆکە کە شاندی هەرێمی کوردستان کە دەگەتە بەغدا بابەتی مەسەلەن مووچەیە، داراییە، دەبیت ئەندامانی پەرلەمانی کورد دەبیت ئەوان لەگەل شاندی هەرێم کوردستان مەوجود بن. کە دەبتە بابەتی نەوت و غاز ئەندامانی پەرلەمان لژنەی نەوت و غاز دەگەل ئەو بابەت دەگەلیان بیت. مەسەلەی کشتوکاڵ بیت کشتوکاڵ دەگەلیان بیت. ئەو هەماهەنگییە نیتمان. یان حەتە سەردانی وەزیرەکانی هەرێمی کوردستان یان بەرپرسانی بۆ بەغدا هەماهەنگی دەگەل ئەندام پەرلەمانی کورد لە بەغدا نییە. سەر مەسەلە نەفت و غازی چت بینن چ پێشهاتەک 2024 هەیە هەناردنا نەفت و غازی؟ وەڵا ئەمە جاری گرنگ بۆمان مووچەی فەرمانبەران بێت مووچەخۆران بێت ئەوە سێ مانگەوە بتە مانگ چوار و ئەحیان بتە پێنج و شەشە لەبەر بەس بەلکی هەموارکردن و ئەگەر وەکی بەرێ نەفتاری ما کوردستانی بێتە شاندن بە شۆی بێت ناکرێت ئەوە شتە مایە ئەو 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 کێشە بێشتە زۆر مایە کێشەی کۆمپانیەکانی دەرهینان و مەسەلەی کۆمپانیەکانی وەرگرتن و تورکیە و بەغدا و ئەوان ئەوەش ئەوەش کاتی پێوەستیە ئەمە سە ئەوە گرنگ بۆ کوردە یان فراکسیۆنی پارتیە بە زۆرترین کات حکومەتی بەغدا ئەموارکردنی بودجە مادەکەی 11 کە نەفەقاتی فعلی لە بەشی هەرێمی کوردستان بکرێتە مووچەی فەرمانبەران سەرنەفەقاتی حاکیمە وەکو فەرمانبەرانی عێراق ئەو کێشەیە کۆتای پێ بێت ئەو پشتی ئەوە دەتوانین مەسەلەی نەوت و غازە مەسەلەی هەناردن گرنگ بۆمان ئەوەیە ئەوڕۆکە مووچەخۆران تە مانگ چارە و دەبتە مانگ پێنجە لەوەڕۆکە ئەمڕۆکە سێ یەک حتا بچینە بەغدا دەهی دە حتا مە کۆبوونەوە بکەین حتا ئەنجومەن وەزیران دەنگ لەسەر بدات و بێتەوە پەرلەمان و خوێندنی یەکەمە و دووەمە و کێشەیە و و گفتوگۆیە ئەوە هەمی کات پێوەستیە ئەوەش هەمی لەسەر حسابی ئەو خەڵکەیە. توژی نزانی شاندێک کەنگی چن ئەمژی نزانی لێ دەستپێکە هەفتەیە داوەتیە لێ پیڤیاوێکی حتاوی دەمی بەلکە هی لانێن بەرپرس ئەو شاندە یعنی ئاخفنەوە بگەهتەوەنا کو دوێ تیم پێک ڤەکوم بن یعنی ئەو یاشەمیە گرنگترە ژبووی کو زانیاریان وەڵا گرنگ گرنگ ئەوەیە گرنگ ئەوەیە سەرۆک حکومەت و یعنی سەرکردەی باڵای کورد یان پارتیمان چارەسەر و کێشە لە بەغدا لەگەل سەرکردەی بەغدا بکرێت ئەو بە شادی هەرێم ئەو ئەو کێشەیە کێشەیەکی سیاسیە یعنی ناکرێت ئەوڕەکە یعنی ئەمە هەندی ئەوڕەکە بە ئامانەت قسە دەکەم حکومەتی هەرێمی کوردستان. ئەوەی پێویستیە دیوانی چاودێری یا حکومەتی عێراق، حکومەتی هەرێمی کوردستان تەسلیمی تەسلیمی کردیە. دیوانی بینن ئەڤەش دەسەڵاتە وەزیری دارایی ئابووری ژی ماسترە نییە، ناکرێت ئەوڕۆکە ئەو داتانەی پێویستی پێ هەیە حکومەتی هەرێم هەموو تەسلیمیان کردیە، سەردانیان کردیە، ئیمزا و مۆریان کردیە دیوانی چاودێری. ئەوەی لەسەر حکومەتی هەرێمی کوردستان جێبەجێ کردیە. ڕۆژانە حکومەتی بەغدا کێشەیەک تازە لە بۆ حکومەتی هەرێمی کوردستان دەبیت ئەوە سیاسیان کۆتای پێ بێت کە بتوانین ئەوە ئەو مەلەفەی بە تایبەتی مووچەخۆرانی هەرێمی کوردستان گەلەک سوپاس ئەو مەلەفە سیاسیە دوور بگرێتەوە ببتە مەلەفێکی یاسا لەگەڵ حکومەت و خلاص. گەلەک سوپاس بەڕێز شێروان دووبەردانی ئەندامی جڤاتا نەرێن عێراقی، گەلەک سوپاس بوو. زۆر سوپاس.